ئەمە کە لێرە ڕووەدا پێوترێت تاڵانکردنی داهاتی ناوخۆ نەوت پارەکەی. سۆران عومەر ئەندامی پەرلەمانی کوردستان لە فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی لامیانی بەرنامەی ئەمڕۆی کەناڵی ئاسمانی پەیامدا ئاشکرای کرد لە پرۆسەی دەرهێنان و پاڵاوتنی نەوت بازرگانێکی گەورە هەیە، هەر بۆیە بەرپرسانێکی و پارتی ئامادەنین دەستبەرداری ببن. پرۆسەی نەوت لە هەرێم دەرهێنانی گەڕان بە شوێنیە، پارێزگاری لێکردنی، گواستنەوەی، هەموو ئەمانە قۆڕخ کراون بۆ چەند کۆمپانیایەک کە لە پشتیانەوە دەسەڵاتی ئەمنی و حیزبی هەردوو حیزبی حکومڕان هەیە. لەبەرەوەی قازانجێکی خەیاڵی و بێشوماری هەیە ئەمیشە، لەبەرەوەی کە بە لەحزەیەک پێی هەڵە تۆقن و پێی دەوڵەمەنە بن و پارەیەکی زۆریان دەسەکەوێ و مەجای فرت و فێڵ و دزی زۆرە لەم پرۆسەیە، بۆیە دەستبەرداری نەبوون و نابن و حکوومەتی هەرێم بەدەست ئەو دوو حیزبەوەیە، ئەو دوو حیزبە کۆمپانیاکانیان و دەسەڵاتدارەکانیان خەریکی ئەم ئیشانن. باش ئەوەی کە ئەوترێ ئەمە لە پێناوی هەولێرە یا سلێمانیە هیچی وانە، ینی شەرسەری کۆمپانیەکانە بڵێ چونکە ئەگەر بوترێ ئەمە لە پێناوی سلێمانیایە خەڵک ناچێ ئێستا بتڵێ غاز نەزانێ لەکوێ پەیاکە و چۆن پەیایکە 100 تەکلیفکا بتڵێ غازی دەست نەکەوێ. باش نەخێرەمە لە پێناوی گیرفانی چەند کەسێکایە و لە پێناوی پارایە. سۆران عومەر چیرۆکی یەکێک لەو شۆفێری تانکەرانە دەگێڕێتەوە کە تەقەیان لێکراوە کە ئاوارەی دووسخورماتووە و لە ئێستاشدا بۆ پێداکردنی پارویەک نان ژیانی خۆی خستوەتە مەترسی و بەدەستی هاوڵاتی کورد تەقەی لێ دەکرێت. یەکێک لەو سایق تەنکەرانی کە تەنکەری غازە باش لە دوای 16 ئۆکتۆبەر لە خورماتوو ماڵی سووتێنرا هەڵهات و پێشمەرگە بووە. ئێستا تۆ تەنکەرێکی پێیە ئەم ئیشاکە دوێنێ شەو ئاوایان لێ کردووە. باش یعنی ئەمانە خەڵکی فەقیرن کە ئەم کاری گواستنەوەکەن. پەرلەمانتارەکەی کۆمەڵی ئیسلامی وتی هیچ کۆمپانیایەک ناتوانێت بەبێ بەخشینی پشک بە یەکێتی و پارتی کاری بازرگانی بکات. کۆمپانیای پێشوو پشتی داوە بە یەکێتی بەڕەسمی، سەرانەی داوە بە خەڵکێک، پارەشی داوە بە هەندێک چەکدار بۆ ئەوەی لەو خەتابی پارێزن. هەموو مانگێک 100,000 دۆلاری داوە بە کۆمەڵە چەکدار بۆی شەوانە بیپارێزن لە کاتێک ئەمە دوو لیوای پارێزگاری نەوت و غازمان هەیە. ئەمە پێوترێ فەزاحەتی گەورە کە ئەمە لەی شوێنێکی دنیا بوونی نییە. جگە لەوە پشکیشی داوە بە یەکێتی نیشتیمانی و توێتی ئەوە لە 100 ئەوەندەی بۆ ئێوە. باش ئاوا ئیشی ئەم غازە کراوە. هەروەها ئاماژەی بۆش کرد ئەگەر حکومت بەهێز بواە بە شەکێک کە بۆ شەڕی داعش وەرگیراوە تەقە لە تەنکەر نەدەکرا و گوزەرانی خەڵکیش بەم شێوەیە نەدەبوو. وڵا ئەگەر بڵێم بەهێزە خەڵکە لە درۆکەیت ئەو ژیانی خەڵکە، من ناتوانم وەڵامی هۆ بەمەوە کە ژیانی خەڵک بەو جۆرە بێ. ژیانی خەڵک جوابیێواداتەوە حکوومەت چۆن بەهێزە ژیانی خەڵک چۆن خۆشە. نە حکوومەت بەهێزە نە ژیانی خەڵک باشە. حکوومەت بەهێز بێ خەڵگەڵ ناسێ بە چەکێک کە بۆ شەڕی داعش و تیرۆری وەرگرتووە دۆشکەی پێشکەوتوو بنێ بە تەنکەری غاز و دۆشکەشیان ناوە دۆشکەش. بەڵێ بەڵێ ئەوەی دوێنێ شەو بەکارێنراوە چەکێکی زۆر تازەیە کە بۆ شەڕی داعش وەرگیراوە نەک بۆ ڕێگری و هەڵکوتانە سەر تەنکەر و غازی خەڵک. ڕاستی حەمامین کەناڵی ئاسمانی پەیام.